نوێنەری نۆ وەزارەتی حکوومەتی عێراق سەردانی مەرجی تەوێڵا شۆشمیان لە سنووری پارێزگای هەڵەبجە کرد بە مەبەستی هەڵسەنگاندن و دیاریکردنی ڕێکارەکانی بە نێودەوڵەتی بوونی مەرجەکە. سەرۆکی لیژنەکەش ڕایگەیاند ئەوان لەبارەی مەرجەکە راپۆرتی خۆیان ئامادە دەکەن و بەرزی دەکەنەوە بۆ سەر و خۆیان. ئەمە دوایین سەردانمانە بۆ هەرێمی کوردستان بۆ مەرزی چێلێ بۆ دانانی خشتێک بۆ بەفەرمیکردنەوەی مەرزەکە. ئامانجی سەرەکیمان بنیاتنانی ژێرخانی ئابووری عێراقا بەگشتی لەو نێوانەشدا مەرزەکانی هەرێمی کوردستان بوونیان هەیە. ئیجراعاتی پێویست ئەنجام دەدەین بۆ پشتیوانی بەرهەمێنان و چاودێریکردنی باجی گومرگەکان. هیوادارین برادەران ڕێکارە یاساییەکان لەم مەرزەدا جێبەجێ بکەن. لە ئێستاشدا راپۆرتی کۆتاییمان ئامادە کردووە بۆ یەکلاکردنەوەی مەرزەکە. من انتهاء الموظفين العاملين في الدوائر الأخرى لا أو فتريك خريق بوين ئێستا بەرهەمەکەی ئەمڕۆ یەکێکە لە بەرهەمەکان کە سەردانیان کردووە. هیوادارین کە ئەو کەم و کوڕیانەی ئەگەر هەبێت لە منفەزەکە ئێمە بتوانین لە ئایندا تەواوی بکەین و ئەمانیش بڕیاری کۆتایی خۆیان لەو بابەتە بدەن. ئەگەرچی مەرزەکە لاوەکیە و بە نیمچە فەرمی ناسراوە، بەڵام ساڵانێکی زۆرە شمەک و کەلوپەل لە ڕێگەی مەرزەکەوە لە نێوان کۆماری ئیسلامی ئێران و هەرێمی کوردستان هاوردەوە ناردە دەکرێت. مەرزەکە دەکەوێتە نێوان هەردوو پارێزگای کرماشان و هەڵەبجە. بەڕێوەبەری ناحی بیارش دەڵێت بە فەرمی ناساندنی مەرزەکە کاریگەری ئابووری بۆ ناوچەکە دەبێت. تأكيد گرنگی بازرگانی بۆ ناوچەکە بۆ هەڵەبجە سنووری مەحافەزەت بە تایبەتی بۆ هەرێمی کوردستان بەگشتی هەیە، چونکە خەڵکێکی زۆر هەیە لەم سووریا لە تاجر لە شۆفێر لەو گەنجانەی کە لەم سووریا کاس پێکەن بۆی ئەم مەرزانە و مەعیشەتیان هەیە. کاری لیژنەکە تەنها بە سەردان و بینینی مەرزەکە کۆتایی نهاتووە، بەڵکو چارەنووسی بە نێودەوڵەتی بوونی مەرزەکەش پەیوەستە بۆ راپۆرتەی کە نوێنەری وەزارەتەکانی عێراق بەرزی دەکەنەوە. لەلایەکی دیکەشەوە ماوەی 3 ساڵە ئیدارەی پارێزگای هەڵەبجە و لایەنە پەیوەندیدارەکان لە هەوڵدان بۆ ئەوەی مەرزەکە لەلایەن حکوومەتی عێراقەوە بە فەرمی بناسێنرێت. ئەگەر لە داهاتوودا مەرزی شوشمێ لەلایەن حکوومەتی عێراقەوە بە فەرمی بناسێنرێت و ببێت بە نێودەوڵەتی، ئەوە دەرچەیەکی گرنگ دەبێت لە سنووری پارێزگای هەڵەبجە و جموجوڵێکی بازرگانی گرنگ لە ناوچەکە دەست پێ دەکات. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، مەرزی شوشمێ، شارەدەی تەوێڵا.